گفتوگۆکان لە نێوان ئەمەریکا و ئێران بەردەوامن و جیهان لە چاوەڕوانی ئەنجامێکدایە. هێشتا ڕۆژنامەوانان بە شوێن هۆکاری ڕاگرتنی هێرشە مەزنەکەی ئەمەریکادا دەگەڕێن و دۆناڵد ترەمپ لە دوایین لێدواندا بەم جۆرە باسی کرد. ئێرانییەکان پەیوەندییان پێوە کردم بۆ ئەوەی بەهێزترین هێرشیان نەکەمە سەر کە لە دوای جەنگی جیهانی دووەمەوە ڕووی نەداوە. لەبەرئەوەی خۆشم نەمدەویست خەڵک بکوژم و ئێران کاول بکەم، بۆیە دەرفەتێکی دیکەم بە دانوستانەکان دا. ئێرانییەکان ویستیان گفتوگۆ بکەین، منیش قبوڵم کرد. وا پێدەچێت گفتوگۆکان بە باشی بەڕێوەدەچن. دیارە ئەو هێرشەی کە باس دەکرا هێرشێکی جیاواز بووە لە هێرشەکانی پێشتر. وا پێدەچێت هەر ئەوەش ئێرانییەکانی هێنابێتەوە سەر مێزی گفتوگۆ. بەڵام پێناچێت کە پشووی ئەمەریکا بۆ گفتوگۆکردن لەگەڵ ئێران زۆر درێژ بێت. ئەمەریکاییەکان بۆ ئەنجامێکی بەپەلە دەگەڕێن و لەوانەیە بە زوویی بڕیار لەسەر ئاستی سەرکەوتنی ئەم دانوستانانە بدەن. ئیتر چ بە قبوڵکردنی لێکتێگەیشتنێک یان گەڕانەوە بێت بۆ هێرشکردن. لەوانەیە ئەمجارە سەرکەوتوو بین لە دانوستان و لەوانەشە وا نەبێت. دیارە کاتێک کە کەسێک جدییە لە قسەکانی و کاتێکیش تەنیا قسەی بەتاڵ دەکرێت. ئێمە زۆر بە جدی ئامادە بووین بۆ هێرشەکە. کاتێک سەرۆکی ئەمەریکا بەم جدییەتەوە باسی ئەو هێرشە مەزنە دەکات، هێشتا هێزەکانی ئەمەریکا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست لە ئامادەباشیدان و چاوەڕێی سەرکەوتن یان سەرنەکەوتنی گفتوگۆکانن.